ڕاستە و حاڵەتە هەر ماوە ئێمە پێشتریش بۆ چەند جارێ زیاد لە شش بۆ حەوت جار خۆم چی خۆم و چیوەکو بەڕێز لێ پرساوی دارستان سەردانی وزارەتی داراییمان کردو و وزارەتی کشتوکاڵی پیشگیری کردوین، بەڵام بەداخەوە بۆ ئاخیر جارکە وەکو نەتیجە وەرمان گرتووە بەبێ هیچ ڕێنمایی یەک و شتێک لە بەردەستیان نەبووە. داوایان لە ئێمە کرد کە ڕازی بین بەوەی کە ڕۆژانەیان 25000 بووە بکرێ بە 15000 تا بتوانین سەرف بکەین، ئێمەش لە ڕاستیا ڕازی نەبووین چونکە هیچ ڕێنماییەک نییە کە کرێکارەکان ڕۆژانەیان بۆ کەم بکرێتەوە کە دوای ئیشکردنییان. پێشتر ئەبێ لە ڕێی گرێبەستەکەەوە کە ئیمزانان لەگەڵاکەین و پەنجەوەریان لەوەرەگرین کە هەر نرخێ بێ دوایی ئەبێ پابند بین ئێمە 42 کرێکار بوو لە ساڵی پارا، بەڵام بۆ ئەم ساڵ بوو بە 35 کرێکار. ئێستا بەردەوام کارەکەن، بەڵام کرێکارەکانیشمان پار لە 42 بووە کراوە بە 35، لەگەڵ 35ەکەش 25000 بۆ ڕۆژانەیان پار کراوە بە 18000 تایەکی شش. بەداخەوە ئێستا نووسراوێکی ترمان بواتۆ لە وزارەتی دارایی وە کەدایان بەزانوە لە ڕۆژانەکەیان بۆ 15000 وەکو ئیش قایل بوون لەبەر بێ نەبوونی و لەبەر بێکاری لە ڕێگەی مانگانەوە وەکو موچێ خۆمان لەگەڵ ئەوەش هەردووە دەکەوێت.